روژی یانزەی ئەم مانگە یەختێکی پەنابەران کە لە یۆنانەوە بەرەو ئیتالیا بەڕێکەوتبوو لە دەریای ئایۆن لە نزیک دورگەی پاکسوس جێراو کەوتو تێیدا ژمارێکی زۆر پەنابەر بوونە قوربانی و هەندێک شیان ڕزگارکراون لەنێو ئەو یەختەدا پەنابەرانی هەرێمی کوردستانیش هەبوون کە ئێستا کەسوکاریان لە ڕێگەی دەزگا فەرمی و نافەرمیەکانەوە لە هەوڵی ئاشکراکردنی چارەنووسیاندان ئاری جەلال سەرۆکی دەزگای لوتکە بۆ کاروباری ئاوارە و پەنابەران لەو بارەوە بە پەیامی ڕاگەیاند پۆلیسی یۆنان دەڵێت 51 پەنابەر لەناو ئەو یەختەدا بوون تا ئێستا تەرمی 12 کەس دۆزراوەتەوە هەروەها ژمارەیەکیش ڕزگارکراون کە جارێک ڕوونیە چەند پەنابەرن بەڵام بە پێی و زانیاریانەی لە پۆلیسی یۆنانەوە بە شێوەیەکی نافەرمی دەستکەوتوون سێ پەنابەری کورد لەناو ڕزگاربووەکاندان پۆلیسی یۆنان بەردەوامە لە پرۆسەی لێکۆڵینەوە لە پەنابەرە ڕزگارکراوەکان و تەرمەکان نوێنەری دەزگای لوتکەش لەوێ چاودێری و وەدواداچوون بۆ دۆسیەکە دەکات سەبارەت بە چارەنووسی پەنابەرە کوردەکان سەرۆکی دەزگای لوتکە بۆ پەیام ئاماژەی بەوە کرد کە تا ئێستا بە تەواوی ڕوون نیە یەختەکە چەند پەنابەری کوردی تێدا بووە بەڵام بەڵگەنامە و زانیاری لەسەر 18 پەنابەری هەرێمی کوردستان لەلایەن کەسوکاریانەوە بۆ دەزگای لوتکە نێدراوە تا بەدواداچوون بۆ ونبووەکانیان بکات کە گومان دەکەن لەناو ئەو یەختەدا بوون دەزگاکە ڕۆژی دووشەمە بەڵگەنامە و وێنەی 16 کەسی ڕادەستی پۆلیسی یۆنان کردووە بەڵام پاش بەراوردکردن لەگەڵ تەرمەکان پۆلیس وتویەتی ئەمانە هیچ کامیان لەناو تەرمەکاندا نین ئاری جەلال بەرپرسی دەزگای لوتکە دەڵێت پێدەچێت پەنابەری کوردیش لەناو قوربانیەکاندا بووبن بەڵام بەهۆی کۆنی ئەو وێنانەی بۆ دەزگای لوتکە نێردراون ئەو گۆڕانکاریانەی بەسەر جەستەی قوربانیەکاندا هاتووە نەناسرابنەوە بۆیە دەزگاکە جارێکی دیکە داوای لە کەسوکاریان کرد وێنەی تازەی پەنابەرەکان ڕەوانە بکەن دەزگای لوتکە ئێواری ڕۆژی سێشەمە وێنەی نوێی 18 پەنابەرەکەی هەرێم و زانیاری تەواوی لەبارەیانەوە ناردووەتەوە بۆ یۆنان و تا بەیانی ڕۆژی چوارشەمە پرۆسەی ئامادەکردنی زانیاریەکان و ڕادەستکردنیان بە پۆلیس بەردەوام دەبێت سەرۆکی دەزگاکە بۆ پەیاموتی چاوەڕوان دەکەن پۆلیسی یۆنان ڕۆژی چوارشەمە ڕێگە بە باڵیۆزخانەی عێراق و دەزگاکەیان بدات کە پاش ڕادەستکردنی بەڵگەنامە و وێنەکان پرۆسەی ناسینەوەی ڕزگاربووەکان و تەرمەکان ئەنجام بدەن و ئاشکرا بکرێت کە چەند پەنابەری کورد لە یەختەکە دابوون و چارەنووسیان چیە ئەو کات زانیاریەکان بڵاو دەکرێنەوە